سلاو بيشان تان لگلا باب رو کو بیم سلاوی درسته کم تا کتای ویدیو که لگل ما با پیدا استی کانی کو بیم سلاوی پیوستیم با کوپ یکو نیو ساور هیا و هر وها یک کوپ اما برویشا یک کوپ برویش و هر وها پیوستیم با یک کوپ سمیت هیا بو اوانی که برویش و سمیت لیک دیانا کنوا لوانی لم ویدیوی من تماشای او دو کوپ کن زور بجوانی دیاره اما یعن سپیو ورتره او یعن بورو درشتره و هر وحا پیوستیم با کوپیک او هیا هر وحا بیبری راش خوی و هر وحا کمیک کاری بابتا کن هموی دکین نا او کاسی دام ناو اما پرداخ بروشکه پرداخ سمیتکه و هر وحا او پرداخ ونیو یا خود کوپ ونیو ساوری که دام ناو دوچکی چی زلات خویتی دکم او گوزکی چی زلات خوی پیویستیم با بیبری رشا اوش با عرضوی خود تا هر سنی چی تیه که من کم یک زیادری تیه کم و هر وحا گوزکی چی تا لکاری پیک حتا وشکا کن جوان زاری تی کلاو دکم دواتر کوپیک آوی بسر دادکم دوباره با کوچک تکلای دکم نیو کوپیتر آون بو هینا با نایلونی فالکونه جوان دای دا پوشم با ماوی کجمیر و نیویک تا دو کجمیر دای دنیم اگر زنی من پیوستی با آو آوی زیادری تیدکیم تاکو هویرکم من آماده به لیره و قیمه که بو حاضر دکن تاوی کمی زیتی تی دکم نیو کیلو قیمه هم هیا دی کم ناو زیتکه تا جوان سور بیتو قیمه کم همی بجوانی سور بیتو سی پیازی من ناوندم جوان ورد کردو بسری دادکم تا اویش جوان سور ده بیتو لگلیم کمی خوی بسر دادکم تقریبا کسکی چی زلاتا کمی بیبری رششی بسر دادکم اویان حسب رغبتی خوتا اگر حزت لی اتی دابی یک توس کروزی شی بسر دادکم دوی کاج مرونی ویک ساورو برویشو سمیتا کماندانا سرکی و شکلات و پیوستی به آوی زیادره نیو کوپیتر آوی به سر دادکم جوان دوباره به کوچککه تکلای دکم لنی چیلو قیمکه تقریبا کوچکونی و قیمم لاداوه بووی بتوانم لگل هویرکه تکلای بکم تامی چی زور خوشتری داداته مچینه قیمم داناوه بو اوی پیکاتکان هموی جوان لیروه بکین به هویر هموی من جوان لمچینه دا بو شوه هویری چی زور جوانه دزده کهوید هرک دیبینن سن جوان درچوه و قیمکش زور جوان لگل یا تکلاوه هویرکا جوان دستم تردکم ورده ورده دیانکم با گنده چی یکسان بوی بتوانین لکاتی پان کردنویا همو گنده ککان وکو یکتری بن اگر ایوه لما علاوه مچینه قیمتان نبو هویرکی پیبشیلن اتوان هر بدست شیلانی چی زور جوانی بوب کن حتا وکو ازانن او خطباری کاری بینی هویرکه دبیرن واتا او زور جوان یچی گرتوه لبیرم نتی پیتان بلیم قیاسی اوکشی به هر هموی حتا ام حالتا هاتوه دو کوب اوی ویست گندکه کن من هموی طوابو هجده دانه درچوه لیروه سینی کم داناو ام پاتا نایلونانم بو آماده کردوه
دانا دانا گوند کەکان دێنین لە ناو ڕاستی نایلۆنەکە دایدەنین و هەروەها نایلۆنێکی تری بەسەردا دەدەم بەو شێوازە بە دەست کەمێ پانی دەکەمەوە دواتر بەم قاپە بنەکەی بەو شێوەیە صاف بێ زەختی لێ دەکەم تاوەکو زۆر جوان پان دەبێتەوە ئەگەر توانیتان بە دەستیش محاولەی لەگەڵدا بکەن تاوەکو زۆر جوانتر پان بێتەوە قاپەکەم بۆ گۆڕی ئەوەیانم پێ باشتر بوو زۆر بە جوانی پانی دەکاتەوە بەو شێوازە زۆر بە ئاسانیش نایلۆنەکەی لەسەر لا دەچێت ئەوە دانەیەک ئامادەیە لێرەوە دانەیەکی کەش ئامادە دەکەین بۆ سەرەکەی ئەوەش دووەم دانا ئەگەر بەو شێوازەی من جوان پان بکرێتەوە هەویرەکەی ئەوە کوبەکەمان کوڵاندنی ناوێت لەناو ئاوە تەنها لەناو ڕۆنا سووری دەکەینەوە دواتر دانە دانە هەویرە پانکراوەکان دێنین و قیمەکەی جوان بەو شێوەیە لە ناوەدا دەنێین بە شێوەیەک پان بێتەوە لەسەر هەویرەکە قیمەکە دانەیەکی تر لە هەویرەکان بە قاڵەب دەیکەین بە سەریان بەو شێوازە هەموو قەراغەکانی دێنینەوە یەک دواتر نایلۆنەکەی سەرەوە لەسەری هەڵدەگرین بەو شێوازە دەرەچێت یەکسەریش لەناو ڕۆنا سووری دەکەینەوە داینانین بۆ ئەوەی هەویرەکەمان وشک نەبێتەوە تاوەیەک زیتێکی باشی تێدەکەین بۆی کوبەکە زۆر بە جوانی لە ناویان سوور ببێتەوە کوبەکەمان ئامادەیە بۆ ناو زیتەکە بەو شێوازە نایلۆنەکەی لێ دەکەمەوە و بە هێواشی دەیکەمە ناو زیتەکە بۆ سووربوونەوە کاتی ئەوەیە وەری بگێڕین کوبەکەمان زۆر بە جوانی ئەم دی و ئەو دی سوور بوویەوە دەری دێنین لەسەر قاپێک بەو شێوازە کلێنکسم لەسەر دانەوە دایدەنین بۆی ڕۆنەکەی پێوە نەمێنێت دواتر دانەیەچکەی تێدەکەین بۆ سووربوونەوە بۆ سووربوونەوەی کوبەکان زوو زوو ئەم دی و ئەو دی بکەن و لەسەر ئاگرێکی مامناوەن دایبنێن بۆ ئەوەی کوبەکەت لێ نەسووتێت شێوەی کۆتایی کوبەی مسڵاوێکم بەو شێوازە دەرچووە هیوادارم بەدڵتان بێ لینکی ئەو ترشیاتەشم لە دیسکریپشن داناوە ترشیاتێکی زۆر بەلەزەتە و کوبە مسڵاوێکەشم زۆر زۆر بەتام دەرچووە هیوادارم بەدڵتان بێت تاوەکو ڤیدیۆیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ